ئێرە خاڵی ترافیک لایتی گەڕەکی ڕەحیم ئاوایە لە شاری کەرکووک. بەپی یاسا دەبوو لەم شوێنە کارمەندی هاتوچۆی لێبوایە و ترافیک لایتەکان کاریان پێ بکرایە. بەڵام نە کارمەندی هاتوچۆی لێیە و نە ترافیک لایتەکان ئیش کار دەکەن. هەر بەو هۆیشەوە ئێرە ناو نراوە، هەر کەس بۆ خۆی. بەڕێوبەرایەتی هاتوچۆی کەرکووک لە ئێستادا 500 کارمەندی هەیە. ئەمە لە کاتێکدایە کە بەڕێوبەرایەتیەکە بۆ چارەسەرکردنی گرفتەکانی هاتوچۆ و کۆنترۆڵکردنی شارەکە پێویستی بە 1500 کارمەندە. کەمترین ڕێژەی پۆلیسی هاتوچۆ لە پارێزگای کەرکووکە ئەگە بەرەوری دیکەی لەگەڵ پارێزگاکانی عێراق هەمووی. یعنی زۆر کەمە بەڕاستی ئەو پۆلیسانی کەوە لە ناو شەقامی شاری کەرکووکە زۆر چوارڕیانمان هەیە، پۆلیسی هاتوچۆی تیا نییە، یاخود ئەبینی بەیانی تێتی ئێوارە تیا نییە. پۆلیسمان هەیە بە بنمونە لەسەر جسرە بەیانیان ئەبێتە ئێوارە ئێهێنێنێکین لە چوارڕیانێک، وەکو شتڕەجمان لێ کردووە بۆ ئەوی لەبەر چی لەبەری کەمی کارمەندی پۆلیسی هاتوچۆ. لە بەشێک لە شەقامەکانی شارەکە ترافیک لایت بەدی دەکرێت، بەڵام بەبێ ئەوەی کاریان پێ بکرێت هاتوچۆی شارەکە گرفتی زۆرە. هەر لە نەبوونی ئۆتۆمبیلی پێویست و کەمی کارمەند و نەبوونی کەرەستە تایبەتیەکانی هاتوچۆ، شۆفێرانیش بەرپرسانی شارەکە بە کەمتەرخەم دەزانن و دەڵێن ئەم هۆکارانە بوونەتە هۆی چەندین ڕووداوی هاتوچۆ. ڕووداوی هاتوچۆ لێرە مەعەدەل ئەبێ، مەعەدەل دائم حادثە بێ لێرە. لەبەرەوەی خانوون نیە، لەولاو لە خەت هەولێرە دێ تەنکە بێرە سوڕێتەوە، هیچ شتێک نییە، قانونێک نییە لێرە. لە مرۆی دانێش لە نیزامی کە پیاو لێی بترسێ، لە بانجادە وەستی، لە شوێ وەستی کەس بکەس نییە. خەڵک تەعجوبی دێت دێت ئەگات ئێرە ترافیک نییە، خەڵک هەبوو لە نەجەف و کەربەلا و لە بەغداوات و گەشت ئێرە ئەوەستەیە، ئەوەستەیە لە دواوە لێدن، خۆی نابێ بوەستی، لەبەر ئیش ناگا، کار ناگا. بە عەکسەوە هەروەها تر کە ئەبێتە هەوەی ئەوەی کە ڕووداوی هاتوچۆ ڕوو بدات. بەپی ئامارێکی بەڕێوبەرایەتی هاتوچۆی کەرکووک لە دوای ساڵی 2023 تا ئێستا 11 کارمەندی بەڕێوبەرایەتیەکە بە ڕووداوی هاتوچۆ گیانیان لەدەستداوە و 50 کارمەندی دیکەش بریندار بوون کە تا ئێستا شوێنی ئەو کارمەندانەش پڕ نەکراونەتەوە. ئێستا لە هەر یەک لە گەڕەکەکانی یەکی حوزەیران و گەڕەکی عەسکەری و پردی دۆمیس و چوارڕیانی ڕەحیم ئاوا نە کارمەندی هاتوچۆ هەیە و نە ترافیک لایتەکان کار دەکەن. ئەمەش هۆکاری سەرەکین بۆ زۆربوونی ڕووداوەکانی هاتوچۆ لە ناو شاردا. لە نێو کووردا قسەیەکی باو هەیە کە دەوترێت ئۆخەی ئۆخەی هەر کەس بۆ خۆی. لە ترافیک لایتەکانی کەرکووک ڕێک ئەو قسەیە جێبەجێ دەکرێت، هەر ئۆتۆمبیلە و دەیەوێت خۆی تێپەڕێت، چونکە نە گڵۆپی ترافیکەکان کارەکەن، نە هیچ کارمەندێکی هاتوچۆش دەبیندرێت بۆ ڕێخستنی هاتوچۆی ئۆتۆمبیلەکان، کە ئەمە شوا دەکات هەر کەس بۆ خۆی بیەوێت خۆی ڕزگارکات. ئاسو ئەحمەد، تۆڕی میدیای ئێستا، کەرکووک.